لە باژارێ ڤایلێ لە دەنیمارکێ کوردێن سووریێ خودی ماڵن کۆمەلەیا کوردێن سووریێ یا کۆڵە ساڵا 2009دا هاتیە دامەزراندن مینا قەحوەیەکی خویا دیکە لە دەما کۆ مرۆڤ دەرباسی هوندرێ وێ دبێ تشت نەدن بەرز دەبن دروێ قەحوەخانەیەکی هەیە وەکە کۆمەلە لە باشارەداریە قەید کریە دا کۆ ڕێڤەبرێن وێ کارەبن وێ فینانسە بکن و کریا جه بدن و چالاکیین خۆیین سیاسی جواکی هونەری و چاندی پێک بینن و هەم ببە مالک جبۆ کوردان هەم جی گەلێندن کوردان دریاوێرە ناس بکن مە دەست پێکرد نەشاتاتی خۆ مە گەلێک تشت کردن ئالیێ هونەریدە ئالیێ جوڤاتە کوردیدە ملەتی مەگها هەفت عەزا چێت بن ئێمەی کوردی ئەم تێدەکن گەلێک شەڤی خۆ مە تێدەکردن و تشتە هەری مهم تێدە گۆمەکرد ئنو جوڤاتێک ئەم نزیکی هەبن کە کورد ئێمەی ڤی باژارە ji ber şepêla penaberiyê komele pêşwaziya bi dehên xort û malbatên Kurd kir û destê alîkariyê dawan. Ew mala her kesî ye. Dema ku mirov bêriya atmosfera welatê xwe dike, deriyê wê li ber xwe vekirî dibîne. Gelek insan nû hatin em gotin mesela alî wan bikin ji bo rastayê ji bo Danimarkî ji wan rakin hinek gelek insan li vir hewana kevnin yani deh salê wan bûne pênc bitir bûne تمتين جام وانا جبو مشاكل اللي مثلا تشتاق جمرة تيج مرة دكن بار ما متشاو بكن دور ده تشاو بس عرفن جبو جبو بيشن جام تختور هيك جبو بيشن جام مكتبة كي داني ما أكيد تشتاق جان قال لك رينا دكن بار ما عم يعني عم دازن ما فيري بتشتاق بكن جدا سبيك عشورة شا سوري و كملا بقلك تلاقيان رابو يه مين عدن هوا أريكارية شفين بيشجرية خو بيشاندانو زمينران هولدانن پیدا کرنا یکیتیه که دناو نونرتین پارتیان ده دریاوی را حاتن کرن لی تو انجام ندان کاری گو مکری گلک باش ما مزنه خوی پارتیا ای همو پارتیا روش آبا ملوید جوانتن ما تخست کوملک واچه بلور و یکیتیه کوای دوی دولات دانمارک دچه به هکر الهندروی چنه بل روش اول ادور دجی تشتکی باش ام بکن ام پی پیش کتن لی مخابن دهندروی ولات دخرات بو الورجی دی سخرات بو کوملا وکا مالا کردن سوری لباجاری وایلی یه لگل ملتی خویه هم دکیفه ده هم جی دخمگینیه ده بروش نافندک چانده یه و ایواری جی جهه شفبوهرکن کردی او روش هلاتیه تەوی نەلهەفکردنا پارتیین ڕۆژاوای کوردستانی لە دەنیمارکێ ڤان خۆرتانتکاری بوو هەم کارێ سیاسی هەم ژی کارێ جوواکی بەردەوام بکەن تەوی گۆکارێ سیاسی ژی قەلس بووە ئەنها لە دیسا ژی کارێ جوواکی و ئالیکاریێ و کارێ چاندی لەگەڵ وان بەردەوامە مەکسی مەیسا ئۆریێنت نیوز ڤایلێک